کاکە جەمال بە فەرمێ. مامۆستا سلام علیک. علیکم السلام و رحمة اللە کاک جەمال گیان. خوا لە ئێمە نەسی تەندروستیت باش بی ان شاء اللە. زۆر سپاست دەکەم لەگەڵ جەنابیشتان و تێکڕای ئیماندارانیشدا ان شاء اللە. وەڵاهی مامۆستا من یەک دوو سوالم هەیە. پرسیارەکان بکە کاکە جەمال گیان. سوالێکیان مامۆستا هەرچەندی دوعا دەکەم هەرچەندی خەون لە کۆڵم ناکەوی هیچی بە هیچ شێوەیەک خەونی خراپ نالەبار هەرچەندی دەکەم یانی وەڵی شەوێم چینی نیو سەعات ئیلا دوعا دەکەم ئەوە یەکیان هەموو شەوێک دوامینیشیان خەونی ناخۆش دەبینی عەفو؟ هەر مامۆستا لەوەی نییە هەر هەموو شەو خەونی خراپ دەبینم بەعزێ کەسم نەدیتە نەمبیستە ئیتر وەلحاسل هیلاک دەبم ماندوو دەبم ئەوە با بڵێن سوالی یەکەم سوالی دووەم من تۆزێ لە کۆمەڵایەتیمە مامۆستا بەڵێ هەندە قسەم ئینسان جێ لێ دەبی بەشەر با بڵێن وەکو کوردەوارێکی خۆ نێرە موبی ئا ژن دەیشۆری یان پیاو بەسەر چاو ئەویش وڵام دەدەمەوە ئیشەڵا. ئا یەشتکە لە من ئەوە بۆ مامۆستا من تۆزێک لە فەیسبوک و ئەوانای بەڕاستی بەڕاستی خەریکە ئەو دینە لەکەدار بکرێتن ئەو مامۆستا ئەو نالەبا دوو لە ڕوود ئەو هەیە ئەو یەنی هەریەکە تەسریحەک دەدا من سارێکە قەلەقم لەوە مامۆستا. لە بارەی چیەوە فەرمووت؟ قەلەقەکە چیە؟ مەسەن جێ لە یونس ڕاوی دەبی قسەیەکە جێ لە ئەوی تکە دەبی قسەیەکە جێ لە جەنابت دەبی جەنابتم خۆش دەوێت لە دوور و لە نزیک بەخوا. زۆر سوپاس خوا لە ڕازی بێ یاخوا. مەمنونتم مەمنونت با کاتت نەکوژم. قوربان چاوەکەمی کاکە جەمال گیان ئیشاڵڵا بە ئیزنی خوای گەورە تیشکێکی باش دەخەمە سەر پرسیارەوەکانی جەنابت زۆر سوپاست دەکەم مەمنونتم خوای مەمنونتم گەورەتان مەمنونتم پارێزێ خوا لەگەڵ بێ من مەمنونتم. سوپاسی جەنابت دەکەم خوا لەگەڵ. خەونی خراپی کاکە جەمال خەونی خراپ ئەوە شەیتان بەڕاستی لەو شوێنەوە فێر بووە تۆ جەنابت کە بەیانان هەڵدەستی ناڕەحەتی. بە برای خۆم بڵێم بەس دوی سێ ڕۆژ ئەمە جێبەجێ کە. لە خەو خەبەرت بۆوە، خەونی ناخۆشت بینی. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرمێ بە لای چەپا سێ تف فڕێ دە بڵێ یاڕەبی خوایە پەنات پێ دەگرم لە شەڕی شەیتان، لە بەڵا و ناخۆشی ئەو خەونەم بە دوورم کە. خەفەتی پێ مەخۆ، هیچ مشکیلەت لە دڵا نەبێ. بڵێ شەیتان بە نەفرەت بی ئەمڕۆ دەچمە سەر ئیش و کارم لە هەموو ڕۆژان دڵخۆشترم. لە ڕق و داخی تۆ یەک تۆز خەفەت بەوە ناخۆم. باوەڕکە لە کۆڵت دەبێتەوە بەڵام هەموو ڕۆژێ تۆ خەفەتی پێ بخۆی شەیتان دەرگاکەی کردۆتەوە لەو شوێنەوە جارێشکە ئازارت دەداتەوە خوای گەورە ڕزگارت کا نێرەموو کێ دەیشوا ئەگەر لە دنیادا لایەنی کچێنیەکەی زیاتر بوو واتە بە کچ ناسرابوو ئافرەت دەیشوا ئەگەر بە وەکو لایەنی کوڕێنیەتیەکەی زاڵ بوو بە کوڕ دەناسرا پیاوێک دەیشوا ئەوە شتێکی ئاساییە. شەڕی مامۆستایانی ئاینی منیش وەک تۆ پێی بێزارم خۆزگە هەموومان خزمەتکاری دینی ئیسلام بووینایە ئەگەر مامۆستایەک لەگەڵ مامۆستایەک ناڕەحەتی هەیە لە فەیسبووک و لە کۆمێنت و ئەوانە شتی بۆ نەدەنووسی سەردانێکی دەکرد لە ماڵەکەی لە مزگەوتەکەی مامۆستا لەبەر خاتری خوا هاتووم ئەم بابەتەت هەڵەیە با نەسیحەتی خێرت بکەم و سەر لە موسڵمانانیش نەشێوێنین خوا جزات داتەوە.